بەڕاستی من ئەو کەمتەرخەمی لە چەمچەماڵە کرا، مەگەر ئەنفالەکە ئەو کاتە کە کەس بێخاوەن بووە. ئەو کاتە من داواکاری بەڕاستی گلەیم لە بەرپرسانی شار هەیە چەمچەماڵ. من لەم سنوورەیە داواکاری هیچم لیان نییە و هیچیان لێ وەرناگرم، بەڵام من زۆر بێلایەنیشم با وا تێنەگەن، بەڵام من دەستخۆشی لە دەزگای خێرخوازی بەرزانیەکەم، دەستخۆشی لە جەنابی سەرۆکەکەم برا گەورە. من بەڕاستی تەما هیچ شتێکم نییە لە دنیاە، بەڵام چوار پەپولە ماوە، لە یەکیکان 6 ساڵ، یەکیکان 4 ساڵ، یەکیشان 3 ساڵ، یەکێکیشان ئەو ڕۆژەی وای لێهات یەک هەفتە نەبوو بوو، ئێستا تەمەنی ڕەنگە گەیشتبێتە 15 ڕۆژ. ئەو ناوانە ئەڵاوە لەم داواکارم لە جەنابی سەرۆک، داواکارم لە جەنابی برا گەورە، ئەو مناڵانە بێنازن، بێدایکن. من ئێستا دایک و باوکم ئاگایەکیان لە مستەقبل مناڵەکانم بێ و هیچی تر. دەستخۆشیشان لێکەم، دەستخۆشی لە کەناڵە بەڕازەکە ئێواکەم، بەڕاستی تاکە کەناڵن تاکە کەناڵن بە فریای ئێمەوە هاتن. من مەمنونی ئێوەم بەڕاستی.